ئێوارەی دوێنێ بە ئامادەبوونی هەڤاڵ ئاسۆمان ئەندامی مەکتەبی سیاسی و لێپسراوی مەڵبەندی دوورخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارێک لە لێپسراوانی حکومی وەرزشی و جەماوەرێکی بەرفراوان کۆتایی هات بە خولی خوالێ خۆشبوو عوسمانی زەمالیك. جارێکی تر شۆڕیجە و شۆڕیجەکان سەلماندیانەوە کە ئەوان لە وەرزشدا مەڵبەندی سەرهەڵدان و پێگەیاندنی یاریزانن لە وەفا و بامەکیدا لە پێشەوەی هەمووانن لەسەر یاریگای یانەی شۆڕیجە کۆتایی هات بە خولی خوالێ خۆشبوو عوسمانی زەمالیك. وەکو بنەماڵەی خوالێ خۆشبوو عوسمان زەمالیك ئەوکە ئەم خولە بۆی کراوەتەوە. زۆر سوپاسی جەماوەری خەڵکی شۆرجاکەین و سوپاسی نادی شۆرجاکەین و سوپاسی زۆر زۆر سوپاسی مەڵبەندی دوی کەرکووکەکەین کە بۆ ئەم هاوکاریە و مەراسیمەی بۆ ما ڕێخستووە. خولەکە بە سەرپەرشتی مەڵبەندی دووی ڕێخستنی یەکێتی نیشتیمانی کوردستان و بە هاوکاری یانەی شۆریجە و لیژنەی تیپە ملیەکانی ئەو سنوورە بۆ 16 تیپی شاری کەرکووک و دەروبەری ڕێکخرابوو. ئێمە وەکو لیژنەی تیپە ملیەکانی گەڕەکی شۆرجا هەڵسایمەکردنەوەی خولێک بە ناوی خولی خوالێ خۆشبوو کاک عوسمانی زەمالیك بە سەرپەرشتی مەڵبەندی دووی یەکێتی نیشتیمانی کوردستان و یانەی وەرزشی شۆرجا خولەکە پێکاتبوو لە 16 تیپی ملی لە دەوروبەری کەرکووک و ناوەوەی کەرکووکەوە. من ئەمەوە لێرەوە زۆر سوپاسی مەڵبەندی دووی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان بە تایبەتی کاگاسۆ و زۆر سوپاس بۆ یانەی شۆرجا. عوسمان کۆمەڵی خەباتێ بوو لەم شۆرجەیە، هەروەک یاریزان وەک ڕاهێنەر وەک کۆمەڵەشت. عوسمان وەسف ناگرێت وەسفی کەین، هەستاین وەفاداریەک بۆ ئەوە ئەم خولەمان کردەوە لە سەر تاسەری کەرکووک کەم و تیپەکان بەشداریان کرد بۆ ئەوەی کەسوکاری ئامادە بێ، ئەو خەڵکە بەرپرسە ئامادە بێ کە بزانێ وەرزشکار لای ئێمە بە نرخە و بە تایبەتی کا عوسمان. لە میادەدا دەبینین کە سەرجەم نەتەوەکان و سەرجەم پێکهاتەکان لە شاری کەرکووک بەهۆی وەرزشەوە کۆبوونەتەوە. خولەکە پێگاتبوو لە کۆکردنەوەی سەرجەم ئەو سەرجەم تیپەکان لە کەرکووک و سنوورەکانی دەوروبەری کە ئەمە جێگەی خۆشحاڵیە. ئەوە دەبێت ئێوە ئەو پەیامە بگێنین کە وەرزش گرنگیدان بە وەرزش گرنگیدانە بە تەبایی لە نێوان پێکهاتەکانە و لە نێوان ناوچە جیاوازەکانە. لاری کۆتایشدا بە ئامادەبوونی هەڤاڵ ئاسۆمەمەند لێپرسراوی مەڵبەند و بەرپرسانی حکومی و حزبی هەردوو تیپی لاوانی داقوق و لاوانی شۆڕیجەی کۆکردەوە لە بەرچاو هاندەرێکی زۆر کە ئامادەی بینینی یاریەکە بوون لە یارییەکی خێرا و ئازبەرزدا. پاش ئەوەی هەردوو تیپ بە 3 گۆڵ بۆ هەر لایەک یەکسان بوون، بۆ یەکلاییکردنەوەی پاڵەوانی خولەکەیش پەنابرایە بەر لێدانی یەکلاییکەرەوەی پەنالتی. سەرنجام تیپی لاوانی شۆریجە با 4 گۆڵ بەرامبەر بە 3 گۆڵ توانی نازنای خولی عوسمانی زەمالیك بەرز بکاتەوە. لە کۆتایشدا لەلایەن ئامادەبووانەوە خەڵات و دیاری پێشکەش با تیپ و یاریزانە سەرکەوتوەکان و سەرجەم تیپە بەشداربووەکانی ئەو خولەکران. دەستخۆشی لەو بەڕێزانەگەن کە ئەم دەوریانە بۆمان کردێتەوە بە کۆتایی یاریەکەش بە دۆڕانن بە تیپی داقوقەوە یاریەکەمان دۆڕانن. دەستخۆشی لەو تیپەشەکەن کە بردێەوە سەرکەوتوو هێنا و زۆر ناخۆشەکە ئەو یاریزانە دیارینە لە یانی شۆرجە ڕۆشت. بەڕاستی هەڵ و مادنوویەکی زۆر زۆرە بوو بۆ خەڵکی شۆرجە، ڕیازەیەکی دێرین بوو. بەڕاستی ئەمانش دەستخۆشیان یەکەم بۆم خولێ بەرەی ئەو شەیدەوە، یوادارم سەرکەوتوو بوون و خولی تازەتەشمانش بکەنەوە. ماوە تۆ بڵێین خوالێ خۆشبوو عوسمانی زەمالیك یەکێک بوو لە وەرزشکارە دیار و ناودارە و دێرینەکانی شارەکانی کوردستان. ساڵی 1964 لاگەڕەکی بڵاخ لەدایک بوو، هەروەها لەو گەڕەکەدا تیپێکی ملی بە ناوی تیپی زەمالیك دامەزراندووە. هەر بەو هۆیەوە بە عوسمانی زەمالیك ناوزەند دەکرا. خوالێ خۆشبوو درێسی یانەکانی کەرکووک و سەورە و بابا گورگور و شۆریجەی پۆشیوە تا لە بەرواری دووی 12/2013 ناوبراو لە کاتی یاریکردندا گیان لەدەست دەدات و دڵی لە لێدان دەکەوێت. دەروومەلا ناجی، کەناڵی ئاسمانی کەرکووک.